لهندێک ناوچەی کوردستان ئالۆزی پشێوی بەریەککەوتن سووتاندن دەرکردن لێدان تەنانەت خەڵکێکیش بۆ تە قوربانی جیانی لەدەستداوە شەهید بووە لە هەندێک ناوچەی کوردستان ئەم ڕووداوانە ڕوودەدەن لە هەندێک ناوچەی دیکە ئارامی هەیە ژیان بەردەوامە خەڵکێک پێی وایە کە بە شێوەیەک لە شێوەکان ئەم ئالۆزی خزمەت بە کوردستان ناکات من کامەران حاجی عومەر لەگەڵ هاوکارانم لە تیمی باسی ڕۆژ دەمانەوێت ڕای خەڵک بزانین سەبارەت بەم دۆخەی کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە ئەرێ بەڕاست ئەوەی ڕوودەدات لە قازانجی خەڵکی کوردستانە یاخود لە زەرەر و زیانە بۆ هەرێمی کوردستان و ئایندەی ئەم ناوچەیە ئێوە دانیشتو ئەم شارن؟ باشە شاری هەولێرن باشە تێگەیشتنتان چێ لەو دۆخی کە ئێستا لە هەندێک ناوچە ڕوودەدات لە کوردستان بەخڵان شێوەکەی بە جوانی بەوە بی خەڵکەکە بە شەڕ و بە ئاژاوە نابی هەمووی بە ئاشتی باشترە قازازنی ئەوە کارەشی زۆر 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 غەرەتە خەتانێکە کاری تێکدان و کوشتن و بڕێن خدای گەورە بەخۆی لە قوڕانیدا دەفەرمێتن دەرە ئەمن لەگەر کوشتنی دانی ما خدا و پێغەمبەر پێی ناخۆشە خدا و پێغەمبەر پێی ناخۆشە بەڵام هەندێک خەڵک دەڵێ کاکەوانیە احتیادیە با خۆ پێشاندان پێم بسووتێنین بەوە ئەمە دەتوانینمووی زەرەرە زەری هەمووی ملەتیا باشە تاک حاجی ئەوەی ڕوودەدات دیموکراسیە دیموکراسیە پێ دوایە دیموکراسی ئەی چی بکرێت باشە یانی ئەو خەڵکە تو لە ئازاری پێدای کە خەڵکێک لە خەڵکێک دەدا کورد بەدەستی کورد پێێنی دەێت تااقت بووی بێتاقت بوو حکومت بادانیش لەگەڵ ئالمەی قسەی بکات گفتوگوۆی بکات بزان چیان پێدەلویان بکە حکومەتی چی بەدەست نییە بکە بەغدا پارێنێ حکومەتی چی بکاتن یعنی کێشەکە بەغدای کێشەکە بەغدای یعنی ئەو خەڵکی ئێستا دێتە سەر شەقام شت بسووتێنی ئەوە چارە سەر ناکە بڕای چارە سەر ناکە نەخێ باشە ئیلا بە گفتوگۆ هەندێک دەڵێن تاکە چارەسەر لەم دۆخی کوردستان بۆ ئەوی موچە خۆر مەعاشی وەربگرێ بۆ ئەوی دادپەروەری هەبی بۆ ئەوەی چوزانم ژیانی خەڵک باش بی دەبی هێرش بکرێتە سەر فلان دامو دەستگا فلان دامو دەستگا فلان بارەگا پێ وایە ئەمە ینی ڕێیەکە ڕاستەکە ئەوەیە ئەمە چارەسەر نییە چارەسەر نیە چۆن چارەسەر ئەوەی نسان دەبی کە بڵێن باوکەک لە ماڵێ هەبێ ئەگەر شەڵ ئەولادی هەبی ئەگەر باوکەش بەڕێخرا داوڕە ئەولادەکان بچنمانە ماڵی باوچان بسووتێن و ماڵی باوچان تارانکە چێ زەرەکە هەر بخۆیە هەر بخۆیان زەردەکەن لە بەر ماڵی ئەو باوکە ئەو باوکەس پێری بمری ئەو ژیان و ژیان و خۆشی و ناخۆشان لەسەر ئەو ماڵەیە باوچیان بەڕێویان دەبا ڕاستی نابێ ئەمە بەدەست خۆمان ماڵی خۆمان ماڵی خۆی بستێنی با هەوڵدەن چاشکەن نەکەوڵدەن خراپی بکەن ئێستا کە مەسەلا ئەتوو کە کابرایە کە باڵی مەسەلە چ کولی خۆمان قەدیمەیە کە دەرێ باری کرد دەبی ئینسان وای بارەکە ڕاستکاتەوە نەک بارەکەی فرەداتە ناو ئاوی چارەسەر ناکرێت لەبەرەوەی لەبەرەوەی چێ ئێستا کە حکومت چێە وڵاتە چێە ئێستا کوڕی منە برایی منە ڕاستە گەر زمانی بەحسی باە و زمانی ڕژێمەکی دیکتاتۆر باە و زەنام زمانی شەکە باە کوور بەدەستی کورد بریندار ببێ هەوڵ بدەیت هەوڵ بدەیت چاچ بکەیت نەکەون لێ خراپتنی بکەیت لە هەندێک شوێن دەگوترێت ئەوەی ڕوودەدات خۆ پێشاندان لە هەندێک شوێن کە دەڵێ کاکەوە تاوانە یعنی کوشتن سووتاندن فەرهود بردن ماڵی خەڵک تاوانە تۆ وەکو ینی تاکێکی ئەم کۆمەڵگایە چی دەڵێت باش نیشتی وا برا ینی ئەوەی ڕوودەدات باش نییە ناوەڵا باش نیە یعنی تۆ پێشوازی لێ ناکەیت ناوەڵا لەبەرچی پێت باش نیە باش نیی ئێستا تۆ ئەمە لێرە دانیشتی لە هیچ مشکیلەیەک نیە لێرە خۆشە داشا ئەگەر شەڕ و ئاژاوە و شت بێ و مشکی لە بێ و بەکەل دۆخەکە خراپتر دەبێت وەڵی بۆچووری من وایە ئەگەر بەم شێوەیە بڕای خراپتر دەبێت دەڵێن کاکە ئەمە دەینە سەر شەقام ئەگەر بارەگاکان بسووتێنین ئەگەر بارەگای حکوومەت دامەزراوەکان بستێنین وا دەکەین موچە دابین ببێ وا دەکەین دادپەروەری زیاتر ببێ پێ وایە لەو ڕێگایەوە وەسی کوردستان باشتر ببێ؟ نا خراپتر دەبێت باشتر نابشتی وا برا خراپتر دەبێت خراپتر دەبێت چیان پێ دەڵێی تۆ
يعني تبع حكومة وكو تاكي كاولاتي تسبيها ما يكتبو حكومتي لم دوخة تسبيها ما يكتبو خلقي أو كديت السر شقان حكومة براكب حكومة وقبلي بابي ملتا بتاكي ما تل بابي ملتا ده ملتيش بخيوكا موسى بدا معاش بدا بتاكيد اگه معاش بدری وشت بری مشکل وشت نمینه براستی بله بس تاخیر بده بتا دو من خلق کریتسیا براستی خلق پیش مرگه ما مستایا اگه لجیفان دان بتا کی براکم باشا پیملا ایو وکو افرت تگشتن تانسی بو دو خیستای کوردستان او کرو داد لقازان زی خلق کوردستان درا نوی داد پروریه یعنی جو وسکا لوز دکاو یاری کی لا مثلا بس زربی او بردو خیستا دگرتو بو او بی محاشو او بی متیو او باردوخه که حوالاتی تیده باردوخه چه زور زور نخوشه بلام او با که خوب شاندان دکره به هم نانه بکره نک سوتان نی بارگاگان او ایسا روده دا خوب شاندانه یان نانوی آجاو هنده دلن نانوی آجاو هنده کش داره کوره که که لیم گره بابی شو تینم خلقه که زور زور بیزاره لو محانات خلق تیده زور زور بیزاره یعنی اما وای کردوه بگش بارگاگان دابه یعنی تو براستی دزانی اما هنگامی نه براستی نازنم بس استانی برگا کن ل برجاندی حالاتی اندانیه اما به من نانوی کش آجایه بالا باشه تو لگلاوی خیلی کرد بدستی کرد برجه بگو من نخیر تا چی باشه اما نه ولی نخیر بگو من باشه پیدوای ده تو چی بسرده اگر ام علازی و بر دوام بی ولی اگر بر دو خبر دوام بی و بر دوام خوب شم دام بکریتون هیسو دیکی وای نبی تون که هم دبته های تک دانی کمالگا و هم پشیوی دنیا تو به طاقتی کردی اما بگو من اره ولی کارگری چی زور لسر من بو خم کو خویند کاری زور پیم نخوش بو بر دو خیا هیوا دارم ترسرگ بو بر دو خب بکریتون سدالیت تو او کسانی که یعنی بشه وگر شه و که امری رو به باج دبینن دارن بو بودات پروژه بو خوب شاندن که بله بگو من او خوب شاندن اگر بکریتن پیوست تا بشه وی که همنانه بکریتن بله هم استاتو اوی دکری به مدن یعنی نبین نخیر نخیر پیدوای و آجاوی بله آجاوی که پیوست تا بشه وی که همنانه بکریتن نک بمشه وی چون دبینی دوخه که بله ام دوخه ابینم یعنی براسی اما کمالت زوجرده یعنی اکریتو لتربیه بچی که ملفاتی او هم خلق هزار بسوتینی ایبانی او خلق بچه دوای چی بکا بلا ما او کسی است امکار دکا دل کورکاکا من ما بد گرین مو داد پروری ما بل تربیه ما بل تربیه یعنی تربیه دا ما او گور تر دبی اخینا تربیه دا ما خو دوای پاره غتا است امرج موچه ور نه گتو چی شته گیتیا تو چی ملفاتی او خلق فقیر و جاده سوتینی یعنی ما پدوای دسته کبل لم لو لو لا بی بتأكيد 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 أما دسيك يعني دسيك يعني بناوي خلكي هجارة وأشن مالي خلك أولك مالي أو خلك هجارك أولك أجرت داوي ما في خلكي يعني في دواني ما شارك بين حكومة فارة بدا برا إيه مش لقى له خلكين إيه مش مو شاكرين لقى خلكي سادن إيه ما لقى خلكي سادن لقى خلكي جنين كوصاك لقى خلكي جنين دسي أجا وخدنا وملتك معنا داوي مو شاكر فرمو منش لبيش وعندهم داوي حقكم ما قبل بله عسى هو برلمانية او حکومتی داوی حقیق خوان که وکاری است ای قدریم بر بهیم نه نه بلام نگ مالی خوان کاول کرد اوی ابینی مالی خوان کاول کرد مال کاول کرد نی خوانه بیانی خیال که من تلبیه کم اش متربیه چون ملفاتی خوان در کم چون داوی حقیق خوان کم من دامینیم یعنی کاملی من علاوه بر که آرند ملفات کش قرین بدوی پاره قرین حالی پاره پس میذم پاره کل کیه یعنی لذت بانی خان لناو داری کاربا 20 میلیون ناری خلق کم بردو کار کوای مسئله که خوب شاندانی و دروش میکال بنای خلق کو یعنی پیش هموشتی خلقی کی فقیر داوی حقی خوی کرد به هم نانه بلام شتک وضع که بلایی کی ترا گور تو دلیتی لسر ام بابتا یعنی استا من تی نگم بغداد دلی پاره ندم دلی کاکا بین نوبیبن او حزبکانی شیعه بابلی دوین کازمی کو بنویه بوله گل همو عذابکانی شیعه حکومت دلی پاره بنیرین که که ما فی خلکا خلچی کردستان به شکل عراق اگر به شکا دمی پاره هم بدینه اگر به شک نیا او که که هم باسر بخوبن جدا دبنوا شیعکان رازی نی بلام لالا لحنیک شون بارگای حکومت دستو تین رای حکومتی هرمی حزبکان تو چی ری دخینی اولو مثلا؟ اوانه ای که لم دوسی روژه گزره و روشتر و نگان خوینده دیون که امانه ما فی هاولاتیانی فرمانبر و کسبت نیه داوکاری آنیه مشخص تری دپشت وای خالشی ها ولاتی رومانی لشیو بی خاطر ناو بارگاو بی خاطر ناو دایره کانو قام قامیت بوده سوتیانی اما آرست کلاوا یعنی
ئاراستەکراوە. وای چه سود دەبینی لەمە؟ یعنی تێکدانی کوردستان ڕوخاندنی ئەم ئەزموونە فەرمەوە ئەو هەولێرە تەماشا دەکەیت ئەمە هەولێرە پایتەختە خەڵکی بیانی ئێستا لێرە کەسابەتی دەکا ئەمە خەڵک چێن دەرێ تۆ خەڵک چێن دەرێ وێر ئاری فرۆم بەنگلادێش بەنگلادێش ئەمە بەنگلادێش لێرە کەسابەتی دەکا گوڵ دەفرۆشرێ کەسی دیکەی عەرەب گەشتیار لە هەولێرە شارێکی ئارام تێکدانی ئەم دۆخە چی قازانجی لێ دەکا بەڕای تۆ هاوڵاتی سادەی هەولێر یان سلێمانی یان دهۆک یان کەسی تر مستەفید دەبێ ئەمە کەسی تر و دوژمنەکانی کورد مستەفید دەبن نەمۆزادی هیوادارم ئەو لایەنە سیاسیانەی کە ناکۆشی هەیە لە بینیاندا ئێستا بە یەک دەست و بە یەک پشتیوان و بە یەک وتە ئەم ئەزموونەی کوردستان لەدەست نەدرێ بە نیسبەت خۆت پیشاندەکان حەزەکەم لەسەری بڕۆمەوە خۆت پیشاندانەکان ئەوەی کە ئاراسەی دەکەی کۆمەڵی گەنجی مەراحەقی منداڵکار بەژێر ئاراسەی شتروەوەپیشاندانە هەندێک دەڵێن ئەمە خۆپێشاندان نییە نانەوەی ئاژاوەیە بە تەئچید نانەوەی ئاژاوە تۆ وەرە سەیری سەید سادق و سەیری دەربەندی خان و پیرە مەگرون و شوێنانە بکە خەڵکی ئاسایی لە ڤیدۆکاندا ببینە وێنەکان دەدوێن کابرا بە کەلاشینکۆف بە کەلاشینکۆف و خەتمایلی عسکەری بەگەڵم پێشمەرگەم تەقە لەو دایرە لە ناوچەیە دەکەم ئەمانە ئاراسەکراون هیوادارم هیوادارم و خەڵکانی خۆپێنیشاندا نەکەم مافی خۆیان بە شێوازێکی شارستانێتی پێش بکەن. ئەمە دۆخی بازاری قەیسەری هەولێرە وەکو دەبینن جموجۆڵ هەیە بازار ئاساییە خەڵکی گەشتیار لە نێو هەولێر هەیە بەڵام دەمەوێت بزانم سەبارەت بە بەم دۆخی کە لە کوردستان هاتۆتە ئاراوە ڕەوشی کاسبکاران ژیانیان کەسابەتیان بە چ شێوەیە کە چۆنە چۆن نییە کاریگەری هەبووە یاخودنا کاکی من ماندوو نەبن باشن پێم بڵێ سەبارەت بە کەسابەتی ئێوە چۆن دەبینی ئێستا دۆخەکە چۆن دەبی تەسیری کردووە یا نەیکردووە بە تاکی تەکسسیری کردەوە وڵا بۆ ئەو خۆپشاندانانی لە سلێمانی بەران لە هەولێرە ئەلحەمدوللای زەگۆڕێنیەوە کەسابەتیەکان چۆنە ینی بازار زەعیف بۆ پێ یاخودنا بە قورآن زەعیفونەکەی وانە چکە ئێمە بەڕاستی لەگە گەشتیارە سێ بەشی لە گەشتیار هەردێ بازارەکە ئێمە لەگە گەشتیارە تێکدانی ئەو سەقام گیریە لە قازانجی شوێن وەڵای لە قازانجی کەسەکرێ ئێستا خەڵکێکی زۆر هەیە دەڵێ کاکە خەڵکی هەولێر بۆ هەڵناستنەوە بۆ ناتانەوێت بێنە سەر سەقام دەترسێنیەوە وەڵاهی کاکە قەزای ترسان نیە لەو خوای نەبیلە هیچ کەسەکی ناترسێن بەرام وەڵاهی مەعناشی نیەم ئەو ئەزموونەی تێکەن دەست لە پێناوی سکاکە بە هەزاران ڕووبار خێن ڕژایە لە بەستیش دیانی ئەگە کەچکە باشتر بە دیل هێقی ناکە بەرام نییە کە نەبی ئەوەی ئێستا ڕوودەدات پێت وایە دادپەروەری دەگەڕێنێتەوە پێت وایە موچەت دابین دەکا پێت وایە یعنی بەدیلە بۆ ئەم دۆخە یانی وەزاکە خراپتر دەبێت بە تاکید خراپتر دەبێت دەکاکە خەرسمە ئەنایەشی نیەت و دایرێ مرور چ بکە دایرێ قایم قایمێت چ بکە ئەوی ڕۆشت و مەعاش خۆڕ و مەعاش نادرێتێ بۆ چوونی تۆ ئەوەی کە ڕوودەدا خۆ پێشاندانە یان تێکدانە ناوەڵە تێکدانە بە تاکید تێکدانە ئارە بە تاکید تێکدانە ئێوەش لەگەڵ تێکدانە نا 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 وەڵای خاستن لە هەولێرە بەیزن ئەش لەگە نینە لە هەندێک شوێن خەڵک دێتە سەر شەقام و بینیشمان خەڵکی بۆتە قوربانی نانێ شەهید بووە بۆتە قوربانی پێش مەرگە چ خەڵکی سیل ئە تو کابرایەکی بە تەمەنی دنیات بینیوە ئەم ئەوەی کە هەیە ڕوودەدا هەندێک دەڵێ خۆ پێشاندان هەندێک دەڵێ ئاژاوە نانەوەیە ئەمە لە خزمەتی کوردستانە پێت وایە ئەمە دادپەروەری بچەسپێنێ موچە بگەڕێنێتەوە یا شتێک کێ دەبینی تۆ وەڵاهی زۆرەی چاوپێ ئەوە مزاهرە و ئەو تشتا خراپە خراپە ئەوە لەم لە سنعکی ئەوای کەس نییە لە قازانجی خەڵک نییە لە قازانجی خەلک نییە هەموو تێک دەرە هەموو ئیخۆمانە و یعنی تێکدانی دەبینی یعنی ئەو گەنجانە ئێستاوا دەکەن بە حساب ئەتووا دەبینی تێکی دەرە ئەرێ لە تێک دەرە ئەگەر ماکە تێکدا نەبی وێستام ئێرە خراپ بکەم ئێرە هەر ئێمنە و لۆ خراپ بکەم باشە بۆ وا دەکەنەوەلهی بشیان دەبینی گەنجا خەڵکی ئەم وڵاتەیە وەکو کابرا گوتەنی برازە لە مام دەدا مام لە برازا دەدا هەموو خراپە هەموو ئاڵم دەستی چی تێدا ئاڵم بێ ڕوحم بیا دیارە دەستێکی لە پشتە وا دەکەن وەکو وێستاوە هەر خانیە منە ئێرە جێ منە خاکی منە لوو خراپ دەکەم دەبی ئەوەدانی کەم لوو خراپ دەکەم وای ئەوە ئێستا ڕوودەدا تۆ بە قازانجی کوردستانی نا وەڵاهی قازانج نیە قازانج نیە هیچ قازانجی تێدا تۆش پێیان دەڵێ بوەستن ئەرێ وەڵە تۆ کاسبکاری بەلێ تەمەنێکت هەیە لە ژیان دەزانی و دۆخ چۆنت تا ڕادەیەک تێگەیشتی لەوەی کە ڕوودەدا بەلێ ئەوە ئێستا ڕوودەدا لە کوردستان لە قازانجی خەڵکە
لقازانجی هاولاتیه، لقازانجی فرمانبره، لقازانجی چیه؟ یعنی چی تیره گی تو لو بابتا؟ زنی هر چشه یک روب ده لخیزان اکور گره خیزان چند کسه کن هفته، هشته، ششه دبینی چشه چند لیده قوی مثلا از می پاره دبی از می نخوشی گره بی از می شته چی دبی یعنی هر آیا اوا شرطه یعنی یک لمن داله کان هل بس شته چی تیک بده بلی والا امن او منیا او چون دبی یعنی او بتیک دانی دبی تو ها بتیک دانی دبی نه او بتیک دانه چ زور گوره دبینم اوا دبی دبی ملت آقای لو خوبی دو جمله چجور گوره لنا او ملتی هی دبی او ملتی تیک بدا خواه دوباره بکوا دو جمله چجور گوره دبی ملت آقای آقای لو چشه هبی بطایبتی قیاده کانش قیاده کانش آقای لو شته بی او کردستانه دیانه به تیک بدا بس انشالله کز نه تانه کردستانه تیک بدا خواه یعنی او تیک دانه تک دان چون نبی؟ بس استا کسی گلو لجیلی بی کابرا گنجا اوی دیت سر شقام اوی که چوزانم تونو تیشی ده که دلی ما مستعز چی دلی لخوی و نه ایت سر شقام و کومسینی بکاتا و بی چاک سازی بکا دلی بو نه ایت چاک سازی باشه بکا. اما استا قصشت کده کم اما کابرا یکم زندانی سیاسی ما طبعا مجیانی خوام او المهم دلی زندانی سیاسی ما هشنو ماگا معاشم برنگستیم آیا دبی اوی چپ کم چپ تیک بدم بس والله بلا مالي لو حكومة معاش من هذا تو هاتيك دان إيش... صار سرنية برادر تشيشة بتشيشة حال نابي أما أقاملتها شي هاوار ذا كان دينا سر أو محلي لانا بداخل ودينا سر تلفزيون خصي ذا كان يعني لرخنا زيادة هيش تشكنا زان خصي بكان بابا بس أون ذا رخنا تواوا أما لأزمة شينا لتشيشة شينا قا أو ما هي قيرانة شي قورة معنا آية بزان أو قيرانة شي دروستي كردية لبو معنا كسويت زاني حتى إذا كز جوديتي أنا بغداد بابا لو أتو شيء شيء لبوم هالقوان ديا كوايا تهمو فتنا كلا بغدادو خلك يتكجد همو لخ ل لبغداد ولا سريق شخصي شدك ها ده يو كردستاني تيك بده بس بخوي تيك ده تيك ناتي أوه الله كنا نجيب باقي تگش نی تو تیل سر اوی رودا دا اوان دلین بشه اگل خلق دل دل که کات کاتی او هات و اما خو پیشان دا کاتی او هات و ایتر او حزبانه نمینین نه ما نمی بمینین بس بارگا کن دستو تینن پدوای اما دا حتو چی باش بو کردوستان دروز دا که دست پیکی که باش دا به یعن اوی هش مانه لسری دادن بله اولا خرق خو داوا کاری خرق خورشتا چی روایا بس تشی هادی به هادی او چه او جلوش نه اوی بسته نه اوی بسته نه اوی تیک دوی بکوزه. هم تیک دانه. هدی سون او تیک دانی واس اکی آخه باشه سی سواده دکه. او روز دیت مل کابرایش چی اختیاری بسته زمان اوی لکن باره گلی اند. هن لبرتی او چی داره؟ تاکش مرگ شهید بود. بابا جملی بود. یادت شهید بود. جملی بود. هر دوکش کردن وانیه. بته اکی تو دش کرد. کرد بعد استی کرد لی دان دخو. اوی سون دیوشتی وا. پدوای خالقی ساده موت خور فرمانبر. اوی که موتی ور نگرتوا وابیر بکاتوا خوینی کست کبر جنی بو موتا بته اكيد اوش تا غلطه زين لبرتي كاغا او او يك هو ده كم متخور نيه باور كه انسان مستقف اوشتانه ناكه ناز او جيل شيونت شي او لچي او هات و ناز باشه زور سيد او بسوتين او يعني استفاده كيت اوش والله ما وندلن كاكا ما زين اما زور ازين هولير دوك تنان لناوس لي مانش کس دنجینیه که اگه من بینیم لا فیسبوک لا کامیت کند نوستم خرچی هولیر بو هر ناس نخش باشه خرچی هولیر خوچینگو نیه که که باشه بو هستی است امن شده کم بیایش تا که بنر مبنی این برای کویک دعای حق خم دک او سوان و هر یعنی انگول اگر استقرار سقام جیری ایسوان ایسوان است بازاره که ما بتشی با سقام جیری با اوی با هادی با همی نه لگت یک دانی مالی خود نه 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 نین نخی قد قد اما لگاش تین ای و کسب کارن یک دانی او بازاره با سعی دبینن کسیک بیه ولی من خوب پشاندن دکم لیر دبی واب کم چون که من معاش مور نگرت نخیر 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 دمی داد پروری ببی نخیر او نبیتن خوب شاندن مافی هم کسی که ایم لگه خوب شاندن بلام با آشتیانه آشتیانه دعوی حق خود که حق خودشی دعوی که موجود نیا دایره حکمت سب کاتن دست دایره دستونی وانیا بارگاه حزبی لو لبرت سه دعوی خوب شاندن دکی مولد وگرا خوب شاندن خود که بهم نانه
تاو الحكومة دكيلة سلوش حكومة دكيلة سلوش هريم دكيل تاو ما في خودك بلام نك... لقال خوب يا شانداني بلام لقال نانوي أرجعوا أرجعوا تقدان نينا نخير نخير كذا أرجعوني تاو كويس تا يعني بلاي كمي دوكس بوتا قرباني شهيد بيش مرقا هاولاتي شهيد هر همويان كوريا مولاتن كوريا أم شارو أو شارو خلشي كردستانن يعني هر كسيق لهر طرفك بريندار دبيت كوري أم ملاتها وبديان كسيج بريندار بوا تدواي أما دمان قينيتا خالي تارة سربو نمونا وابك اللمو دواء بوري من باش بي نخي خراب تربي تودا ليتي وكو قنجي تدواي وضعك باش بي ممدوخي خراب تربي ولا خراب تربي خراب تربي أمنو آسايش نامي نيتن سقام جيري تو لقل تيك دانيني نعم لقل تيك دانيني لقل باش باش بون سبي دوز بي هرشتك بي خوبشانا نشواتون جيجا قربي ايما بتماي خوماني فوريدين باتاركن بازارك غير فارود اسبيدكا فارود فارود اسبيدكا يبتمايسي ها انترستان هي ترسي مال لوي هي سبي خوب شاندان بكريتن بيتن بناو كون توقع حفيز بسوتاني ليد دبا ليد دوت او رنزي تس سالمان بدو روجي خو حفيز لكولبتو تمبلي تو كاسبي دك كاسبي دك بازارتان شلون اوليف كيما خويا بزياد بيس تيس عيبني سب سب هي كسابتي هي والله خويا لي ما شتك بس دك اري والله خويا لي ما تيك نداري والله يك عيب ماني باش او دوخا استاك رودا دالاندك ناوشا دربار قاعد سوتندري دامو دزغا خلق ديت السرشقام شهيد هي بريندار هي عمل لك روي داني ما كاميرا او منو اساي شهيد مال اخويا بزياد لي ما تيك نتيك عيب ماني يعني راضي بدو اري والله اما راضي سر راي واش كو دوخ هل راضي تو هم هل راضي ما لها مشتكل لا اخويا كردستان بباريس اخويا كردستان بباريس يعني بناخته ويا على من هذا لا والله بناخو هذا ميك عيب ماني اخوالي ما تيك ندا كاميرا اي رئيس عيبني امنو اساي شي لو اخويا بزياد كيف خذ الشهاده الصوره دروي پیاسه ده کس ناره مرده چه؟ یعنی هموش که پاره نیه خلقه گوازه؟ نه والا هم کس می خوشم دکم کس ناره مرده چه؟ موچه شد نیه؟ هیچ سن ساله تو کساواتی ده که موچه شد نیه؟ هم هیچ او تقریبا یک موچه منیه هیچ بس او کس بیه تمنی چند ده؟ هفته و هشت هفته و هشتی؟ آره والا توایه تو نزیکی چلو دو ساله گره؟ آره والا سن ساله کساواتی ده؟ والله تبه بیرم ده کس بیده باشه کاکی کاسب تمنی چلو هشت ساله دلی من بملی فکانا رسقی خون پیدا دکم لهولیر و دلی من دعا دکم امن و آسایش سقام جلیل کردستان خواه بی پارزی خوکیش بی پارزی چون که براستی دلی دو خون باشتره لهندک شوینی آره والا باشه لخواه باشتره آره والا زور باشه باشه تو تگیش نیتی اما کسب کاری که دلی منم چند ساله کسابتی دکم بله موسه شمنیه بلا هر لگل اوش دادمه و وزعکه باو شوی بمینه تو سقام جیری هبه کردستان سلامت بیه اوه روده داد او خلکانی که دین خو پیشندن دکن یا هرش دکن سر بارگا کن دلن که همه دمانه کردستان بپارزین دمانه داد پروری هبه موضوع که وای یعنیش مالویرانی لکشته و دید برای برز امن و آسایی زور زور گرینگا او خو پیشندن همو کس لبوی هی خو پیشندن بکن ام بخوام که برای کم نزیکی سی سال لدره دژیم بله لدره و دژیم لدره دژیم من دا ولاتی سویت است حالی باش اوی لکردستان رو دا خوب پیشندان نه یعنی نه خوب پیشندان نه بی تو بتی بارگا بسوتینی از چکو او ملکه او بنایه او زاده او شتا کام ولاتی لسویدم باش تو لسوید گریمان ها ولاتیک هاد پولیس چی کشت بله لسوید ها ولاتیک هاد فرهودی کرد ها ولاتیک هاد یا خود پولیس یک سوزانم هاولات یکی کشت بله چی لیدم کیسه وزاقه؟ اما قانون اوشتا مستحیل روب ده لبر اوی قانون پیش هموشتا که قانون لبو مستحیل روب ده نخیر یعنی نیا پولیس زور زحمت یعنی بتو لبشاندن پولیس بکوشی بله زرل دبی زیان دبی بلام نیا او کسانی که خوب پشاندن دکن برسمی دستن موافقه ورده گرن یعنی نه به کس ده یاسا گوره تروی یاسا سری هموانه یاسا سری هموانه فرق نه که با من اصلا اوی روده ده ایما خو پیشاندن یا نه اوه خو پیشاندن با تخریب نخیر اوه نبی تخریبه تا نخیر تخریب قینا ما فی خوه تی هاولاتی دنگ هل ببره دن هل بره بله من باو رازی نیم اوام ده اوام نامه برو بسال بمانک بلسر زاده بلام تو بنایت یک ده مکتب ده سوتینی بارگات یک تو اوه هولیر چون ده بینی هولیر هولیر چون ده خوشا هولیر زور خوش و آرام ها بلان بداخ او خلق گلیی ها اویش ظروف ها که ایشالله خوا ایتر هموش تک لظروف فترکا ایتر خوای گورا چاشی دکا و ایشالله خوا کرد و کردستان بپاریزی
ان شاء الله هم من دبينا براي اكثر ابينا دستنا ودستي اكثر برو كشتر برو باشتر درج زورینه خلچی هولیر لگل خوپشندانه کی همنانن خوپشندانه کی یاسایی و آشتین بلام اوی که استا روده در لهندگ نوچه کردستان که با تا های شیدبونی پیشمرگه با تا های شیدبونی گنجی ام ملاتا به همو شوید او خلقه که اما گفتگو من لگل یعن کد رتی دکنوا دلین اوی روده داد لقازانجی کردستان نیه لقازانجی خوین شهیدان نیه لقازانجی داد پروری و هنانکایی چاکسازی نیه بلکه اوی روده داد تکدان، سوتان، روخاندنی هرمی کردستانه و تنیا اوی قازانجی شیلیده کاد دجمنانی هرمی کردستانه تا باسه که دیکو بابته که دیکو بخواه تندست